کەشوهەوای سلێمانی ئاساییە. هەرچەندە پلەکانی گەرماکەمێک دابەزیوە، بەڵام دیمەنی سەرەتاکانی بەهار دەرکەوتون. چەند ڕۆژی ڕابردوو سەرچاوەکەش ناسیەکانی عێراق پێشبینی ئەوەیان دەکرد کە شەپۆلێکی خۆڵبارین و سەرما و بارانبارین بەشێک لە ناوچەکانی عێراق بگرێتەوە. بەڵام بەڕێوەبەرەتی کەشناسی سلێمانی دەڵێن ماوەی چەند ڕۆژی ڕابردوو ڕەوشی کەشوهەوا ناسەقامگیریەکی بەخۆ بینی. ئەو شەپۆلی خۆڵبارینەش کاریگەری بەسەر ناوچەکانی هەرێمی کوردستانەوە نەماوە. لە ناوچەکانی باشوور و ناوەڕاستی عێراقا کە خێرایی بە زیاتر بوو کە بەهۆی ئەوانە شەپۆلێکی خۆڵبارین لەو ناوچانەوانێ دروست ببێت و کاریگەریشی تا ڕادێک لەسەر هەرێمی کوردستان بە تایبەتی ناوچەکانی باشوور و ناوەڕاستی هەرێمی کوردستانی گرتەوانێ. و لە کاتی ئێستاش لە تا ڕادێکی زۆر کەشوهەوا ئەتوانین بڵین جێگیر بووە و ئەو خۆڵبارینەش کاریگەریەکانی لەسەر ناوچەکانمان کەم بۆتەوە، بەڵام زیاتر کاریگەریەکانی لەسەر ناوچەکانی باشوور و باشووری ڕۆژاوای عێراق ماوە. ئامارەکانی توشبوون بە کۆرۆنا لە هەرێمی کوردستان لە زیادبووندایە کە بەشێکیان توشبووی ڤایرۆسی گۆڕاوی کۆرۆنان. تەندروستی سلێمانیش دەڵێت بەرزبوونەوەی جارێکی تری ئامارەکان پێشبینی کراو بوو. پلانی خۆشیان هەیە بۆ ڕووبەڕووبوونەوەی هەر شەپۆلێکی سەرما کە ڕوو لە سلێمانی بکات. ئێستا ئێمە ئەو بە پێ و پلان و استراتیژیەکی هەمانە بۆ کارکردنەوەیە کە مەسەلەی خۆپارێزی و ئەوشتانە چڵترکەینەوە، ڕێنمایەکان و خۆی جێبەجێ بکرێەوە، چاودێری شوێنە قەرەباڵغەکان بکرێ و ئەوەی کە هاتنی شەپۆلی سەرمایە خود هەر شەپۆلێکی تر کە بەڕێوە بێت. تەوان ئێمە لە تەجروبی پێشووتراوەمان بۆ دەرکەوت کە کۆرۆنا بە سەرماش و بە گەرماش بە هەمان شێوەی خۆیەتی، ئەوەی کە گرنگە مەسلەی تەشەنەسەندن قەرەباڵغی و مەسلەی بڵاوبوونەوەی بەریەکەوتنی خەڵکە زیاتر کە ئابێتەوە هۆکاری بڵاوبوونەوەی ڤایرۆسەکە. ڕاستە لەوانەیە گۆڕینی ئاوهەوا تەئسیری هەبێ بەشی خۆی. لە ماوەی 24 کاتژمێری ڕابردوودا 12.5 میلیمەتر باران لە سەنتەری پارێزگای سلێمانی باریوە. ئەم ساڵیش 387 میلیمەتر باران باریوە، لە کاتێکدا ساڵی ڕابردوو تا ئەم کاتە 492 میلیمەتر باران باری بوو. لە ڕووی کەشوهەواوە ئێستا لە وەرزی بەهارداین، بۆیە پێشبینی شەپۆلی دیکەی بارانبارین دەکرێت کە ڕوو لە هەرێمی کوردستان بکات. هاوژین جەمال، کوردستان 24، سلێمانی.